بە ناوی خوای گەورە قوتابیان لە خزمەتتانین بۆ شیکارکردنی ڕاهێنانەکانی بابەتی ڕستەی سەرسوڕمان کە لە یەکەم ڕاهێنانەوە دەست پێ دەکەین لە لاپەڕە 42 کتێبەکەماندا هەیە. ڕاهێنان یەکەم لە ڕستەی سەرسوڕمان لە مانای خوارەوە دروست بکە. یەکەم گوڵێکی جوان قارەمانێک پەتای کۆڕۆنا نەمانی زۆرداری سەرکەفتنا پێشمەرگەی. ئەوانە داواکاریەکانە ئێرەش وڵامەکەیە. ئەگەر مانێ گوڵێکی جوان لە ڕستەی سەرسوڕمان بەکاربێنین دەڵێ چەند گوڵێکی جوانە. لێرەدا گوڵێکی جوان لە ڕستەی سەرسوڕماندا بەکارمان هێنایە. ئەو جارە قارەمانێک، پاڵەوانێک، دەڵێ ئەوە چ قارەمانێکە؟ ئاها لە کۆتاییدا نیشانەی سەرسوڕمانمان دانایە کەواتە ئەو بریتیە لە ڕستەیەکی سەرسوڕمان. پەتای کۆرۆنا، دەڵێن ئۆخەی لە پەتای کۆرۆنا ڕزگارمان بوو. لێرەدا ڕستەکە بۆ سەرسوڕمانی بەکارمان هێنایە. ئەو جار دەڵێن نەمانی زۆرداری، دەڵێن ئای بۆ نەمانی زۆرداری. لێرەدا ئەم ڕستەیە گوزارشت لە سەرسوڕمانی دەکاتن، وشەی سەرسوڕمانی ئایمان بەکار هێناوە. پێنجەمین دەڵێ سەرکەفتنا پێشمەرگەی واتە سەرکەوتنی پێشمەرگەی. دەڵێ هەر بژی بۆ سەرکەفتنە پێشمەرگەی. ئەلێرانەدا ڕستەکە مەبەستی سەرسوڕمانی بەکار هاتووە، وشەی سەرسوڕمانی هەربژیمان بەکار هێناوە. ڕاهێنانی دووەم، ئەم بۆشایانەی خوارەوە بە وشەی سەرسوڕمان پڕ بکەوە. قوتابیان، لە لای ئێوە ئەو نووسینە شینانە بۆشاییە، ئەمن کردوومەتە بە وەڵام. ئێستا ئەو شینانە وەڵامەکانە. نووسراوە ئەوە تەواوت کرد، ئەمەش دەڵێن هەربژی ئەوە تەواوت کرد. لەگەل مە نەهات دەڵێ مخابن لەگەل مە نەهات یعنی حەیف لەگەڵ ئێمە نەهات پاش دەڵێ ئای ڤێرە چەند جهێکی خۆشە ئای ئێرە چەند جێیەکی خۆشە ئۆف چەند ماندوو بووم نالی چ شاعیرێک بوو ئەلێرەدا نیشانەی سەرسوڕمان دادەنێن بێنە سەر ڕاهێنانی سێیەم لە لاپەڕە 42 ئەویش دەڵێ ئەمان لە ڕستەدا بەکار بێنە ئۆخەی هەربژی ئای ئافەرین ئۆف دەڵێ ئۆخەی لە تاقیکردنەوە دەرچووم لێراندا لە ڕستەی سەرسوڕمان بەکارمان هێنایە هەربژی دەڵێ هەربژی ئەمساڵ یەکەم بوویت لێرەدا لە ڕستەی سەرسوڕمان بەکارمان هێنایە ئای لەم مامۆستا باشە ئافەرین دەڵێ ئافەرین قسەکەت زۆر جوان بوو ئۆف دەڵێ ئۆف زۆر ماندوو بووین لێرەدا بۆ دەربڕین هەستی ناخۆشی بەکارمان هێنایە ڕاهێنانی چوارەم دەڵێ هەرێک لەم وشانە لە ڕستەی سەرسوڕمان لە ڕستەی پرس بەکاربێنە سێ وشەی دایت ئێمە قوتابیانی بەڕێز سێ وشەکە وشەی پرسن ئەمە گوتمان دەتوانین بەهۆی وشەی پرس و ڕستەی سەرسوڕمانیش دروست بکەین و دەتوانین ڕستەی پرسیش دروست بکەین جا ئێستاکانە بەهۆی وشە پرسەکانەوە هەم ڕستەی سەرسوڕمان دروست دەکەین هەم ڕستەی پرس دروست دەکەین ئەوانەی ئێرە ڕستەی سەرسوڕمانن و ئەوانەی ئێرانش ڕستەی پرسن. دەڵێت چەند خانوویەکی گەورەیە، لێرەدا چەندەکە بۆ پرسیارکردن بەکار نهاتووە، ها نیشانەی سەرسوڕمان هەیە بۆ گوزارشت لە ڕستەی سەرسوڕمان دەکات. بەڵام لێرە دەڵێت چەند پێنووست هەیە، نیشانەی پرسیارمان دانا، کەواتە ئەم چەندە لێرەدا وشەی پرسە لۆ پرسیارکردن بەکار هاتووە. چ قوتابییەکی زیرەکە. لێرەدا نیشانەی سەرسوڕمان دانرا بۆیە چێکە وشەی پرسە بۆ چ بەکار هاتووە بۆ دروستکردنی ڕستەی سەرسوڕمان بەکار هاتووە بەڵام ئەزارە کە دڵێن چ کەوتە خوارەوە ئەوە ڕستەی پرسە چکە لێرە نیشانەی پرسیارمان دانایە دەڵێت چۆن ئەم نمرەیەت بەدەستێنا کابرا تعجب مایە سەری سوڕما دەڵێت چۆن نمرەیەت بەدەستێنایە لەسەر ڤیدیۆکانی مامۆستا ئیسماعیلی ڕۆیشتی ئەویش دەڵێ ئەرێ وەڵا مەلزەمەکەیم هەیە و لەسەر ڤیدیۆکانی ویش ڕۆیشتمە لێ و دەرەجە بەرزم هینایە کەواتە ئەرێدا نیشانەی سەرسوڕمانمان دانایە لێرەدا چۆنەکە نابتا بڵێن ڕستەی پرسی دروست نەکردووە دەڵێت چۆن هاتی بۆ قوتابخانە نیشانەی پرسیارمان دانایە چۆنەکە وشەی پرسە و بۆ دروستکردنی ڕستەی پرس بەکار هاتووە لە مەلزەمەکەم پرسیاری هەڵبژاردنمان دانا و لە کۆتایشدا وەڵامی نمونەی دانرا توانن سود لە وەڵامەکان وەربگرن تا بابەتی داهاتوو هەر شاد و سەرفراز بن سلام علیکم ورحمة اللە وبرکاته.